ئێستا جەماعەتێک هاتوون ئەڵێت ساحەبەکەی داوێتی ئەلەساس بە وەزارەتی پێشمەرگا. ئێمە ئەزانین لە ئەساسە حەوت عەرزەیە لە 76 عەرزە ئەیدەن بە وەزارەتی پێشمەرگا باقیەکەی تری خۆن جەماعەتێکن لەم منتیقە تەنها ئەو مولکەی تیاماوە بۆ مەکتەب دەست بدا. یعنی ئەبوایە یەکێتی خۆی شەرم کات دوێنێ ئینتخابات تەواو بۆ ئێمە من کوڕە شەهیدم. هەموو ئەم خەڵکی کە تۆی بینی هەمووی ئەو دراوسەکەم داعش کوشتوێتی. ئەوە دراوسەکەی ئەو لامەوە کوڕە شەهیدە خۆم کوڕە شەهیدە هەموو گەڕەکەمان یعنی بيان بما لين قرك سوزك يعني نابي جوابك يا خلق بنوا يعني معقوله شوارك هستي ام عرزاني فراسك ابي اخوا يعني يعني حالي امي لدا كابيك انا موقفي في باسك هي نكاله باها او من باش بو حتى دواي او اللي دو سالو ان صوم اللي رم حلو بيش شبه تنكر هاتوا زي شريك نحم والله اخوانا ده بخصم كاسو كاري اخوان هاتشي قابيني شو على شو عزم ورقتو ولا شو ورقتو انا معني اخا سیانزە ساڵە لێرم بۆیە پردێکمان بۆ ناکەن سوورەقەیدی هەیە ملکەکە صرف ئی شەخسە ئی دوو شەخسە باشە لەم بەردەمای ماوەتەوە لەم بەردەمای ماوەتەوە لە ڕابردووە وەعدی درۆ بە خەڵک درابێ بکرا بە مەکتەب پەیوەندی نازان من ئاگام لەمە نییە ئێمە وەکو هێزەکانی حەفتاو وەکو وەزادی پێشمەرگا کە هیچ پەیوەندی بەوێ منێ ئەمیشە بەڵام ئەم خەڵکە لەبەرەی ئەکسەرێتی ئەم عەرزخانوان لە عەرزی ئێمەیان عەرزەکانی وڵکی وەزادی پێشمەرگەیە هەمووی خەڵکی هەژارنشینە خەڵکی یەکێتین خەڵکی دڵسۆزن خەڵکی ڕەنجبەر و داماون هاتووین بۆم کێشەی ناتوین بڵێن ڕێگری مەکەنەوە مەکەن هاتووین ئەڵێن شارەوانی ئەم خەڵکە داوای مەکتەبەکە فەرموو شوێنێک دیاریکەن ئەگەر مولکی وەزادی پێشمەرگە بوو بەسەر چاو ئێمە دەستبەردارە بین بۆ خەڵکە بۆیان بکەین بە مەکتەب